بەڕێزان دیکتاتۆریت بۆ خەتەرە ئاوا وەکو مەسعود بارزانی 150 خاک دەدۆڕێنی ئاوا نەوتی کوردستان دەدۆڕێنن ئاوا چێشەی کورد ئاوا لێ دەکەن لە چوارچێوەیەک خردەبتەوە کە بەس داخوازەکانە بە کێشەی کەسێتی خۆیان ئاوا لە موچە کێشەی کورد لە ئەنفال و هەڵەبزە بیتە ئەوی موچە بەهەرحاڵ بەڕێزان ئەوە خەبەرە من کە پێ دەڵێم هەندە شتێزان ئەوە ینی شیکردنەوەی بەس ئەوە هەواڵە ئەمریکیەکان ئەوە من 100% بەنێچیریان گوتیە ئێمە گرژیمان لەگەر عێراق ناوێ وا تا مەسعود بارزانی ئەحمەقایەتیشکە بکەی وەکو ئەوی ڕفراندۆم منەت نەزانی ئەو جارێ لە ڕفراندۆمی خراپترت بەسەر دێ بەڕێزان بۆ ئەو خەبەرە ڕاستە یعنی ئەو خەبەرێک دێ دەبی ئەوە نییە لۆت دێ سەرچاوەکەی دەقیقی نە تۆ سەیری ترامپ دەکەی ترامپ کابراایەکە ئیش دەکە لە پێناوی نۆبلی ئاشتی وەربکری ئەوە خاڵەکە کە هەوڵ دەدە لە هەموو شوێنە گەژی شەڕبی نۆرێ ئەوێ لێ بگەڕێ مەسعود بارزانی لەگە عێراقتون بکات و بیکاتە گرژی لە فەڵەستین وا دەکا لە ئوکرانیاوا دەکات تەنانەت ئەوە خاڵە زۆر گرنگە یەکەم سەرۆکات تحدای ئیسرائیل دەکا ترامپەک دژی شەڕە لەگە ئێران لەگەر ئیسرائیل ئەوە تەفسیرەنیە یعنی هەوڵ دەداتن کە بە شێوەی ئاشتی هەموو ئامانجەکەی ترامپی چیە بزنسە زایدن دەوێت زای نۆبل وەربگری ئاشتی ئەو بکە ئەوە یعنی ئەگەر ئەو لە ئیسرائیل قبول نەکە بیکاتە گرشی دە مەسعود بارزانی قبول دەکا بۆیە قسە زۆر منتەقیە مەسعود بارزان بەڵام ئەمریکیەکان پێیان گوتی ینی بە نێچیریان گوتیە من نازانم بە مەسڕوری چ گۆترایە بەڕاستی بەڵام بە نێچی گوترایە پشتگیریتان دەکەین لە چوارچێوەی عێراق ما پێشتریش وتمان سنتەر بە فەرع نادەن سنتەر بە هەرێم نادەن دەوڵەت بە ئەوە نادەن کورد وەکو کارتێک بەکاردێنن یعنی پشت لە کورد ناکرێ بەڵام دژی توندی تیژین کە مەسعود بارزانی ئەو دەکە دوو مەسعود بارزانی دەچی دەرێ بای کورد دەکەم دامانە ئەمریکای قسەی نەکرد هەرچەندەوە دیتان ترامپ لە 2017 ڕفراندۆم لی گەڕا ئەسڵان 150 ئەو خاکەی دۆڕا و ترامپ وتی چاقمانێ لەسەری کوردەکان با بۆ خوانەوە بکەم پشتیان تێکردین هاوڵەکی زۆریاندا بەجێی نەکردن و دەبا عێراق بێتن گەیاندیانەوە پردێ بە پارانەوەش ئێستاش هەمان شت دووبارە دەبێتەوە بازمان کرد عێراق و ئێران کاتیان زۆر لە دەستە لە دژی هەرێم یعنی هیچی نییە مجەڕەت بۆڵە هەیە بەڵام هاوڕێیان ینی بەڕێزان مەسعود بارزانی دەرێ بایکۆت دەکەم وانە دەڵێ بایکۆت دەکەم ئێبیکە قابلە لە سونە بەهێزتر بی کە 22 دەوڵەتی عەرەبی هەبوو کە هەموو گەلەکەی لەگەریدا بوو لە ئینتخاباتی 2005 وانە هەموو سونە بایکۆتیان کرد چێ قازانجی کرد یعنی کورد بایکۆت لە عێراق دەکا قازانج دەکا یان دەهەندە زەرەر دەکاتن وەزیر و ئەوکان دەینتەوە ڕەنگبی حکوومەتی عێراق پەچی دەکەوی بە هەر حاڵ من دەمێ ئەو خاڵە بڵێم ڕەنگبی بە تەدەخلی ئەمریکا موچەی ژەژن بدرێت تەدەخلی ئەمریکاەوە بەس ئەو چێشەی هەر بەردەوام دەبی لەبەر ئەوی ماڵی بارزانی ئامادەنین لەگەر هیچێتیش پێخۆشە ئاوا دایانەوە داهاتی ئەو میلەتەی کە بای موچەی زیاتر دەکە بڕوا بکە بەس بەو داهاتێت بە ئەنگۆ لە کوردستان چ داهاتەکان ژێردا بەڵام نایدن پارتی و یەکێتی دایانەوە بیدزن ئی خۆم لۆ خۆم ئی ئەوەش لۆ حکوومەتی عێراقیش لۆ ئەوەی ئامادەنین کاکە 200-300 ملیۆنە بدەن لە کاتێکدا بەخۆیان گوت ئیتفاقیان کردێ لەسەر بۆیە ئەو کێشەیە بە دوو ئەوە دەبێ بڕوا بکەن ئایندە زوو درەنگ حکوومەتی عێراقیان دەبی حکوومەتی عێراق بێتەوەیان شۆڕش و ڕاپەڕینی خەڵک دەست پێ بکە لەبەرێ ئەو دوو حزبە ئامادەنین دەست لەو دزیە ملیار دۆلاریە هەڵبگرن من پێم وایە ئاخیری هەر حکوومەتی عێراق ینی بەو سیاسەتە ملهوڕێ کە ئامادەنین هیچ لە ئاتەشی ناوە خۆ تەسلیم بکەن بێتەوە گرنگ ئەمریکا دژی گرژیە بەجێیت نێچیری چکۆیان دەزان مەسرور و ئەوانان داوەنی نێچیر تاوی زیاتر هێمنترە پێیان گوتیە دژی گرژین لەگە عێراق بێگومان ئەگەر ترامپ پشت لە ئیسرائیل کە مەسعود بارزانی ئەتوچی بڕۆ بایکۆتیش دەکە هەر وەکو سونەکان 22 دەوڵەتی عەرەب و هەموو سونەی لەگەردا بوو هەتا ئێستا باجی ئەوەی دادەنێن